چۆن باش کورایزان و خۆشەویستان بەخێربێنەوە بۆ هەفتەیەکی تر لە هەواڵەکان با دەست پێکەین هەندێک هەواڵمان لای و بزانین چین. تەواو تریلەری مافیامان بینی ئەمجارە بە کاملی مافیای 1 و 2 و 3 دفنتف ئیدیشنیان دەرئەچێت. ئەگەر بێت و لە ئێستەوە داوای بکەیت ئەتوانی یاری مافیای 2 و 3 بکەی ڕاستەوخۆ و مافیای 1 کە بە کاملی دروسیان کردوتەوانێ ئەوان 28 دەرەچێت. با چاوەڕوانی وین بزانین گۆڕانکاریەکان کە کردووانە تایە چۆنە. خەڵکی زۆر حەزیان دەستوەری یاری مافیای 1 بوو، ئێستا بە گرافیکی مافیای 3 کە خەڵک ئەوە نەبەدڵی نەبوو هەمومان چاوەڕوانین بزانین ئەم مافیاش ئەبێتە مافیایەکی سەرکەوتو بۆ ئەتوانن لە ئێستاوانێ داوای بکەن و 28 مافیای 1 دفنتف ئیدیشن ئەتوانن بێتە ناو لایبرەریەکان تانەوانی و دەستکەن بە یاری پێکردن. خۆمان زۆر چاوەڕوانی چونکە ستۆری یاری مافیای 1 یەکێک بوو لە خۆشترین ستۆریەکان بۆ سەردەمی خۆی کە دروست کرابوو بە تەشیر. بەڵام لەم سەردەمە تازەیە بزانین بە گرافیکی تازەوانی هیچی پێماوە. چەند هەفتەیەکە باسی مۆزوعی هاکردن ئەکەین لەیاری کۆڵ ئۆف دیوتی وارزۆنا و ئەخیرەن وا دیارە تەواو حەلەکەیان دۆزیەوانێ. حەلەکەشی ئەوەیە هەر ئەکاونتێک کە تازە دروست ئەکرێ ئەکاونتی بلیزرد ئەو ئەکاونتە پێویستە بە ڕقەمێکەوە بلکێندرێت و لە ڕێ ڕقەمەکەوانی ئەکاونتەکە ڤێریفای بکرێ. ئەگەر بێت و وانەکەی ڕێو پێ نایەت یاری وارزۆن دابەزێنیت و یاری پێ بکەیت. ئەمە ژوا لەوانە ئەکات کە خەریکی هاکردن لە ماڵەوانێ هەستنە سەر پێ بچنە ناو بازاڕ ڕقەمێکی تازە بکڕن. لە زۆربەی زۆری وڵاتەکان داوای ئایدی و لێیەکەن، تەسکەرە و لێیەکەن کە ئەلکێبە ڕقەمەکەوانێ لەوانێ تووشی مشکیلە بکە. بۆیە ڕێژەیەکی زۆری ئەم گەیمرانی کە خەریکی هاکن تاقەتی ئەو سەرێشەیەیان نییە. بەم ڕێگایەش ئەتوانین بڵێین کە حەلێکی زۆر باشیان دۆزیوەتەوانێت بۆ ئەوانەی کە خەریکی هاکردنن لە کۆڵ ئۆف دیوتی مۆدرن وارفێری وارزۆنە. لەگەڵ ئەوەشا ئەو کۆمپانیانەی کە خەریکی هاک دروستکردنن بۆ یاری مۆدرن وارفێر خەریکە واز لەو ئیشا هێنن، چونکە ئەپدەیتی زۆری بۆیەت هەموو ئەپدەیتی هەبێت تازەی گەنەوانێ. بۆیە هیوادارم کە لە کۆتاییە مۆزوعی هاکردن کەم کرابێتەوە، چونکە مۆزوعی هاکردن مۆزوعێک نییە کە بڵێ بە تەواوەتی لە هیچ شوێنێک لە هیچ بەرنامەیە لە هیچ کۆمپانیایە نامێنێ. دایم چانسی ئەوە هەیە تاکە ڕێگا بۆ بەرەنگاربوونەوەی هاکردن ئەوەیە کە کەمی بکەیتەوانێ. The Last of Acid بۆ ئەوانەی کە جەماعەتی کۆلێکتەرن ئەتوانن ئێستا پلی چوارێکی پرۆب کڕن کە لیمیتد ئیدیشنە. بە هاوشێوەی Last of Acid پلی ستیشنەکەیان دروست کردووە، چەشتێکیان لەسەر هەڵکۆڵیوە، یارێکەشی لەگەڵایە. ئەمە ئەخیر چانسە بۆ ئەوانەی کە پلی چواریان نەکڕیوە بتوانن ئەم پلی ستیشنە بکڕن. بە تەشیر کە پلی 5 دەرەچێت چاوەڕوان بن کە لیمیتد ئیدیشنێکی بۆ دروست کەن. ئەمە وەکو چۆن ئەڵێ ئەخیر جارە بیانێ پارە بە ئەوانەی پلی ستیشن ئەکڕن پیا بکەن لەم جیلەیە. بۆ جیلی دادوتریش دڵنیا بنەوانێ کە بە شێوازێکی تر Last of Acid لەگەڵ پلی 5 پێمانەکڕن. با پێکەوە چاوەڕوانی بین، شێوازێکی زۆر جوانی هەیە. ئەگەر کۆلێکتەری تو پارە و لێزیایە ئەتوانی ئەم پلی چوارە پرۆی لیمیتد ئیدیشنە بکڕی، کە پێم وابێت یەکێکە لە کۆتا ئەو لیمیتد ئیدیشنانی کە بۆ پلی چوار دەرەچێت لەم ساڵە. یاری Assassin's Creed Valhalla CFPS تەنها. طبعاً ئەمانە ئەو کۆنسڵانە ئەگرێتەوە کە لە جیلی ئێستایان Xbox One و پلی 4 بۆ جیلی داهاتوو جارێ باسیان نەکردووە. ئیحتیمالە لە جیلی داهاتوو بیکەن بە 60 FPS، بەڵام بەهۆی گەورەی یارێک و جوانی گرافیکەکە تەنها بە CFPS ئیشەکە لەسەر ئەم جیلە. طبعاً ئەم یارێک کە دروست کراوە وەکو یاری دروست کراوە کە لەسەر جیلی داهاتوو 3 ئیش بکات. بۆیە ئەو تەکتیکی کە کۆمپانیاکان بەکاری ئەهێنن لەم حاڵەتانەیە ئەوەیە کە یارێکە بۆ ئەم جیلە و جیلی دوای خۆشی دروست ئەکات، بەڵام چەند شتێک ئەهێڵێتەوانێ کە تەنها لەسەر جیلە تازەکە ئیشەکەن. بۆ ئەوەی ئەوانەی کە ناتوانن چاوەڕێ بکەن لەسەر جیلی یەکەم ئەو یاریە بکڕن، پارێکی باشی بێ پێیاکەن و چەنەها شتی تریشی بۆ زیاکەن بۆ جیلی دوای ئەو، بۆ ئەوەی دووبارە یاریەکە و پێ بفرۆشتەوانی و بەهۆی ئەوانەی کۆنسڵێکی زیاتر بفرۆشتێت. و یەکێ لەو شتانەشی کە Assassin's Creed تازەکە Valhalla ئەداتێ لەسەر جیلی داهاتووتر بە پێی تەقەقوعاتی خۆم ئەوەیە کە لەسەر ئەو جیلە بیکەن بە 60 FPS. تریلەرێکی تازە یاری مان ئیتەر دەرچوو. مان ئیتەر تۆ لە ویایە ئەبی بە قرش و ئینسانەکان ئەخۆیت بۆ ئەوانەی ڕقیان لە ئینسانیەتە ئیسفادە لەم یاریە ئەکەن. 22.5 بەردەست ئەبێ ئەم یاریە، بۆیە ئەگەر هەستان لەوەیە کە دژی ئینسانیەت شەڕکەن ببن بێشە لە وەحشە دەریاییەکان، ئەتوانن ببن بە قرشێکی زۆر مهم کە لەسەری ئینسان لێ بکەنەوانێ و خەریکی ئینسان خواردن بێت. سۆنی پێمان ئەڵەیە کە بەم زوانە لاین ئەپی ئەو یاریانەتان پشان ئێم کە لەگەڵ پلی 5 دەرئەچێت. هەر جارێک کۆنسڵێک دەرئەچێ مجموعەیە یاری هەن، یاری بەناوبانگن، پێیان ئەڵێن لاین ئەپ. ئەو یاریانەی کە لەگەڵ دەرچوونی پلی ستیشنەکە یان لەگەڵ دەرچوونی کۆنسڵی تازەیە، ئەم یاریانەش ئەتوانی بکڕیت ڕاستەوخۆ. نەک ئەوەی بڵێ کۆنسڵی PS5 م دەرکرد دوای 2-3 مانگی تر ئەنجا فڵانە یاری دەرەکەم. بۆیە لە ئێستا چاوەڕوانی ئەوەین کە بزانین
پلیسیشن او یاریانی که وکو لاین اپ داینا او پیان دن کنسول سیلر اوانی که کنسولگی پی افروشن به او ببونی ام یاریان اوانی بزانین چین انشالله هفته دادو دریان دو هفته تر با من درکیو تو بزانین منافسه اکس باکس سیریس اکسی پی اکردیان نه بلام انریل انجنی پینج من بینی انجینی کی زور زور سرکوتو انریل انجینی کمپانی اپیکا اوانی که فورنایت یان دروس کردوا انریل انجینی پینج یام پشان ناین همو او گران کاریانی که کردوا نتیاو بو پلی استیشن پینج بتایبتی که بخوی اس اس دی زور خیراکی اوانی پیمان الی چون ایش اکن اگر سی تریلر کپ کین او ابینین ک دیتیلی زور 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 یام بو زیار کردوا مقارنه تن بجیل کونکا امش به هوی چن تکنولوژیا گو که به کاریان هینا کرنیان پی ا ام همو سی گوشه زورانه پیکو ایش بکن و وان لیب کن که پروسیسر و کارتی شاشکه به آسانی بتوانه پروسیسی هم که و لگل اوشا لن او گیم پلی که پشان یا نین لانریل انجینی پینجابو من در اکیو کلودینی هیچ تیا نبو لو یاریا هرچن گور رانکاری لشوینکان زور رویا بوی همو من چاوروانین شتی زوری انزیا کردو انریل انجینی پینج چگل انجین هر سر کتوکانی کاری پی دروست اکریا شوازی لایتینگ و شتیان زور زور بحیث کردو بوی لاستوم چاروانی اوم زانم ام انجن تازه چجوری یاری کی پیدروس اکری ل مستقبل او باب زاین چی 18 دقه من بینی ل یاری گوست اف سوشیمای که خلقی به اساسن سکریدی یابانی ناری انی اگر سری گیم پلی یاری کپ کین ل روی گرافیک اونی هسته کم مکو او گیم پلی ک ل ای 3 اپشن یا 9 وقتی خو ی وک او نی تو ز داون گرید بو امش بو یوا کن بو همان شوی اوبیسوفت هم بسر نه یاد ک دوای گلی زوری ان لپ کریت بلام لروی گیم پلی وانی هست اکریت که ایچیک لخوشترین گیم پلی اکانی هی طبعا حتا خوم نیکم او تأشین نیم لسری بلام خلق زور زور لگیم پلی اکی رازین اتوانی خوب که بناو همیام کشی اتوانی به بدنگی بروی تو ایشگی خو انجام بیتو بچی در وانی بویا ببا سامورای لگوست آف تسوشیما وکو اساسین سکرید لیابان اصوری تو ما بگی گوری هی بدا خوانی بس با پلی استیشن در اچیت جماعت اکس باکس و کمپیوتر جاری نتوانن بیکن بویا اگر پلی استیشن هی او اتوانی ام یادی بکی یا خود چار بکی که باشتری بکن با پلی استیشن پینج و دوی زیادر استفاده ایلی بکی حتی اصلا گوتم خلق زور زور لی رازیه اوش پی من بلین که آیا ام 18 دقیقه یاری گوست اف تسوشیما تان بدل بو یا خود نه و اخیرا جیلی ده لپروسیسرکانی اینتل توانی من ببینین خلقی ریویان لسر کرد بلام بدا خوانه زور بی زوری اوانی که ریویو با پروسیسر اکن الان ام جیلا جیلی که زیاده هشتا اگر اگل ای ام دی ها پی نکریه اویش ببانی اوی که ای ام دی نرخیان زور زور باشه اگر بیتو است باشترین پروسیسرت بیوی با یاری الکترونیکان هر ابی ام جیلا هلب جری تو انتل باشترین با یاری الکترونیکان بلام زور بی زوری خلق یاری اکاو چنه هاشتی تریش اکا بایا او برا پار زور نایت با پروسیسری که انتل با اوی چن اف پی اس اگی زور تری هبیت اچه پروسیسری که ای ام دی اکره که کوری زور تری اکاو بسیاری اگی کم تری شو اتوانی لناو سیستم یکا بکاری بینی که با جیلی دادو تر اسفادی زیادر لی اکی تو و هر وها ام جیل تازه سپورتی پی سی آی چواریش نکد که امش بداخو با انتل بحساب لپروسیسری دوی اموانی سپورتی اگن بایا ایزان خوشویستان اگر چاوروانی جیلی دی انتل بون او بزانن تنها لکاتی که اسفادی لی اکی که تنها ایشکی تو یاری کردن بید اگر بیا تو به تمای برنامه تیتری او ای ام دی هل جری اسفادی زیاتر لیکی به بونه خیرایو کوری زورترو نرخکه یوانه من وکو خوم ای کم بجیلی دی انتل چونکه اوی بلایم نو زور زور ضرور به استیبلیتی اوی که توشی مشکل نبم لکاتی یاری او زورترین اف پی اس مبه بویا اگر تنها یاری اکی انتل هل جره اگر شتیتر اکی ای ام دی هل جره امش حواله کان ام هفته مانبو لبیر تانه چی هفته دادو تر اگر رینو لاتانو کدی خوش